سڵاو ئەوڕۆ هاتووم بۆ توتاڵی وابزانم درەنگ کاتوم نازانم ئێستا ئەو زوو شەوەلی ئەو خەڵکە دێتەوە پێم وایە بەیانی زۆر زوو چوون بخۆم مۆڵن دەفەیە دەچم نەچوم پێشتر تا ئێستا هەموو خەڵکە دێتەوە کافیم کڕی بیخۆمەوە هەرچەند زۆر گەرمە وەلی تۆزێک ئەنەرژی ئەمبەڵیم کرد و سواری ئەو ئوتوبوسە بەرقەیە بووم ئەو ئوتوبوس بەرقە تایرەی هێنای ورودی تێ لە کابینەکەی چەنوعی بێرگەر و پاستا و پیتزا و لە کابینی دەفرۆشن لێرە سەرەکەمی گەو دوور بەرێ بگەڕین تا ئیسگای دوو دەمەوێ بچم لێرە سەرچاوەکی لێیە نووسراوە نەمامدا چۆنە دوایی لەوێش ڕا دەڵێن سەختە ئێستا پرسیم لێش ڕۆ سواری تەلەکابینی بم تا ئیسگای عەوت با بڕۆین. خۆش باشگەی تیرەندازەکەی بچی تفەنگ و کەمان و تەپانچەی هەیە ئێستا دیارە وابزانم ئەو تێلەکابینە ئەوەی کە هەر ئاوا حاڵەتی سەندەڵیان هەیە کابین نین ئەوان فقط تا ئیزگای دوو دەچن ئەوەش ئەوە لە خۆراوا دەڵم ئەوە عەدسی خۆمە ئیزگای دوو نازانم لە فیلمەکەیدا دیارە یان نانێ دیوانێکێکی لێ خانوێکی سوڕەتی لێیە ئەو کابینانەش تا ئیزگای حەوت دەچن تا ئاخرین ئیزگا ئەوەندەی لە ماوە گەیشتمە ئیزگای ژمارە یەک ئیزگای پاک خۆش پێم وایە کافەیە. ئەنوای ئاب میوە و سوبعانە و نەهار و شەم هەموو شتێکیان هەیە. زۆر خۆشیان دروست کرد. لەسەر ڕێگایە ئاوا شوێنی ئەوان دروست کردوون بۆ دانیشتنە وانێکیشیان داونە ئەگە باران و شت باری ئاوەکە بڕاتە خوارێ ئەوەندەشیان هێشتۆتەوە کوا بۆ ئاورکردنەوەی دیاری دی هوردە هوردە بڵێم بووم چوومە سەرە ئیسگایەکونی ڕۆشتوو گەشمە سەرچاوەکەی بە قەولی بخۆیان دەڵێن چشمەی بۆ سەرچاوەکەی دامپۆشیوە بەڵێ ئاوەکان کردۆتە چەند بەش بەشێکی لێرە بەشێکی هەموو دەشی و شتەکەی بۆ بەشێکی لەو لای داناوە ئەرا بە جوانی لێتە خوارێ کەمێک لێرە ئیسراعەتم کرد ئەو تەلەسیژانە هەتا ئێرە بوون هەتا سەرچاوەکەی بوون ئەوەی کە پێی خۆش بیتی لێرە بەوی دەڕاتەوە خوارێ لە سەرچاوی بۆ لە هەگدەی لە ڕێگایەدا ئەوە ئەمە لە چ خێن دروست کردوون بۆ دانیشتنە ها لەو سەندەڵیانە ئانداناون لە خوارەوەی ڕاهاتووم بە پێیان ئەوەش ئیسگای دوو دەمری تا دەگەی زۆریان ڕێگا کە دوور کردۆتەوە دەور تا دەوری چاوەکەیان بڕیوە. هاتم بڵێتی وەرگرم بۆ ئیسگای پێنج وەلی دەڵێ کە لیک نەماوە تا سەعات دووی فقط دەتوانم بچنە سەرێ لەوێ فقط بۆ سەرە بۆ خوارێ یعنی لە ئیسگای پێنج ڕا بۆ ئیسگای دوو هەیە تازە ناتوانم کە بچمە ئیسگای پێنج چم ئاز ڕشتێکی بخۆم دواییش ڕۆمەوە بە خوارە ڕێستورانەکە ژاشەکەم بزانین خودای شخصیتان پێ لە تەبقەی دانیشە ئەو سەندەڵی شتانەی هەیە دیویلەن بۆ ئیسرائیل ئەوانەی بۆ خۆیان غەزان پێ لێرەش دانیشتوون لێرە لەکن سکای دوو ئەوە سایلی وەرزشیان دانا هەرچەنە یەکێک بە پێیان بێت بێتە سەرێ تاقەتی وی نابێ. لێرە وەرزشی بکە بۆانی تاکە بۆ کەسانە ئەگەر بە تێلەکابینەکەی دێنە سەرە دوایش لێرە وەرزشی بکەن. خۆشە جێگایەکەیەوە مۆڵاتت لێ دیارە. ئەوش ڕێکشاوە بەعسەتەوە. هاتمەوە دیسان بۆ سەرچاوەی کەمێک فێنیم ببێ بە تەلیسیژی دەچمەوە خوارە. سواری و تەلیسیژێ بوو دەچمەوە خوارە. خۆش خۆشی شەبایەکی خۆشی بێ. زۆر سەرە دەڕوا. ئەو دارانەی کە دایانبینن ئەو جەنگەڵی کە لێیاندا ئەو جەنگەڵ هەموو جەنگەڵی مەسنوعیە هەمووی ئابیاری قەترەیان بۆ کردووە. ئەوەشی ئەو کابیندارەکانە بڕۆینەوە وردە. ئەگەر دێ خۆیان لە تێلسیژەکەی ئەو قسمەتەی حاڵەتێکی وەک شاری بازی هەیە، ترامپۆلینیشی هەیە. زۆر گەرمایە دەنا ماوەی گەورانە زۆرم شتێ لە ترامپۆلینیە پەرشازاد و ئێو لای منداڵانە. ئەوش ماشین سواری ئەوش بازی منداڵان. ئەوش ترێنە. ئەو قسمەتێ نەهاتبوومەوە. ئەوەندەش ببینین دوای بڕۆینەوە. خۆش گوڵدانی برژیویان. هێرش خەڵک دانیشتووە دیسان ئەو قسمەتەشی هەر کافەیە. خب بگو دستم بلندتر کن بزرگتر ببینم انقدر خوبه؟ یا باید دستم من یه بار دیگه شمر آوردم یه بار دیگه اینو برداشتم. ئەوەش سەفی سوورتمەکەی خەڵک ڕاستە لە سەفێدا. بڵیتم کڕی سەن سواری و دوو سبەرقیانم پێ بڕۆین. تاوم جەماعەتێ عاڵی هاتنە دایە.